کاتێک ئەگەر سەیری ئەم تەماتەیەکەین هەموومان بە ڕواڵەتیا ئەزانین کە ئەمە تەماتەی کوردیە واتە بۆنم پێوە کرد بۆنی دێ وایە ئەی جیاوازی چی بوو لەگەڵ ئەمە؟ ئەمەیان زۆر بۆنی نییە خۆی سەرکۆ عادەتەن ئێمە بەرهەمە کوردیەکان کشتوکاڵیە کوردیەکان بە بۆنەکەیا و تامەکەشیا ئەزانین کە ئەمە کوردیە واتە بە شێوەی دەشتەکی بەرهەم هاتووە جا بۆیە باسی ئەمەم کرد سەرکۆ ئەمە بە ڕەواڵەت ڕەواڵەتێکی زۆر ڕێکوپێکی نییە وەک با بڵێین ئەوەشی کە بمێنێتەوە ماوەی مانەوەی لە سەلاجەیە ئەبینین زوو تێکەچێت زۆر نامێنێتەوە بەڵام وەک عەتروبۆن عەتروبۆنێکی یەکجار تایبەتی هەیە تامەکەشی زۆر مزر و خۆشە تەماتەی کوردیەت پێما بێ هەموو بینەرانمان تاقیان کردێتەوە ئەزانن چەند خۆشە لە بەرامبەر ئەمەیە ئێمە تەماتەیەکمان هەیە کە لە خانووی پلاستیکیە بەرهەم دێت ئەمە وەک ڕەواڵەت ڕەواڵەتێکی زۆر جوانی هەیە و لەگەڵیشیا ئەبینن کە زۆر جار قەبارەی گەورەیە لەگەڵیشیا ئەبینن زۆر باش لە سەلاجەیە ئەمێنێتەوە بەدڵی کڕیارە تا ڕادەیەکی زۆر چونکە ئابووریانەیە بەڵام وەک بۆن بۆن و بەرامێکی وای نییە وەک تامیش تامێکی واشی نییە تەماتێ چەند ئاوارە ئەو تەماتێ هەر زۆر وشکە خۆی ئێستا قسەیەکیش هەیە ئەڵێن ئەڵێن تەماتە کوردیە بە زەڵاتە بەڕاستی زۆر بەلەزەتە یان سووری تەماتە کوردیەکە ئەوە بامێشی لێ جا گەر بە بامێشەوە لێی نێی. هەر خۆی بۆ هەموو شتەکانە پیازی گونجێ تیا وانیە؟ بکەن سووری بکەن و تامێکی زۆر جیاوازێ پێم وابێ بینەرانمان ئەمەش بیرۆکێکی خراپ نییە جا ئێمە ئەمانێت بە شێوەیەکی گشتی لەسەر ئەو بەرهەمە کشتوکاڵیانە قسە بکەین لە تەوەری یەکەمی بەرنامەکەمانە کە هەم لە خانووی پلاستیکیا بەرهەم ئەهێنرێت هەم بە شێوەی دەشتەکی واتە لە خۆڵ و لە دەرەوە ئەکرێت بەرهەم بهێنرێت لەسەر ئەم بابەتە قسەکەین کە تایبەتمەندی ئەمانە چییە؟ چ جیاوازییەک هەیە کە وا ئەکات ئەم تەماتەیە ئەگەر لە خانووی پلاستیکییە بەرهەم هێنرا ئەم تایبەتمەندیانەی هەبێ ئەگەر لە خۆڵ و لە دەرەوە بە شێوەی دەشتەکی بەرهەم هێنرا بەم شێوەی لێ بێت و ئا ئەم بۆن و بەرام و ئەم تایبەتمەندیانەی هەبێ لەسەر ئەم فەرق و جیاوازیانە قساکەین و هەروەها زۆر جار کاتێک ئێمە وەک بەکارهێنەر وەک مشتری ئەمانەوێت بەرهەمێکی کشتوکاڵی بکڕین پێمان ئەوترێت ئەو بەرهەمانە بکڕن بۆ ئەوەی کە زیاترین سوودتان بگەیەنێت وە کەمترین زیان. ئەمە ئەگەڕێتەوە لەبەر ئەو ماددە کیمیایانە، ئەو پەین و ئەو قڕکەرانەی کە بۆی بەکارئەهێنرێت، وابێت کە ڕێژەکەی یەکجار کەم بێت لە بەرهەمەکە. بەڵام من وەک کڕیار بە چیا بزانم کە ئەم بەرهەمە ئەتوانێت زۆرترین سوودم پێ بگەیەنێت؟ ئایا پێوەرێکی تیا هەیە من بە بینینی یان بە کۆمەڵێک پێوەری دیکە بۆم دەربکەوێت ئەمە سەلامەتە بۆ من؟ لەسەر ئەم بابەتانە ئەدوێین، هەربۆیە لەگەڵمان بمێننەوە بە میواندارەتی بەڕێز سامان ئیسماعیل ئەندازیاری کشتوکاڵی لەسەر ئەم بابەتانە ئەدوێین. کاک سامان سڵاو لێ بێت زۆر زۆر بەخێر بێی. هەر سەرەتا پێمان بڵێ بۆ نمونە ئەم تەماتەیە ئەم خەیارە شلیکە بامیەیە باینجانە بۆ ئەگەر لە ناو خۆڵە بە شێوەی دەشتەکی بەرهەم دێت بەو شێوەیە لێ دەرەچێت بەڵام لە خانووی پلاستیکیا جیاوازی هەیە. سپاس بۆ بەرنامەکەتان. سەرەتا زانستی کشتوکاڵ خۆی کە زانستە هەم هونەریشە. ئەگەر ئێمە لێشی بینەوانێ لە خانووی پلاستیکی ئەو تۆوەی کە تایە بەکاریە تۆوێکی جیاوازە وەک لەوەی دەرەوە لەبەرەوەی کەش و هەوایەکی تایبەتی بۆ ئەڕەخسێنی بەڵام لە دەرەوە جیا بۆ نمونە ساو تەماتی کە بەدەستەوە بوو ئەو تەماتەیە لە کوردی خۆمانە پێوترێت تۆگرەوە یعنی لە باو باپیرانمان و تۆوەکەی گیراوەتەوە و دەساودەست هاتووە بۆ ئێستا ئێستا ئەو شکڵی ماوەتەوە. و بەرهەمەکەشی خۆشترە یعنی دەستکاری جیناتەکەی نەکراوە بەڵام هی خانوی پلاستیکی دەستکاری تۆوەکە کراوە بۆ نمونە کەسا جیهان لە فراوان بووتایە و گەشەسەندنێکی زۆر هەیە و بەکاربەرێکی زۆر هەیە ئەم کۆمپانیای تۆوانە هەستاون چی بکەن کە ئەم تۆوە چاپکەن بەرهەمێکی زۆر بە ئەو تۆوانی کە لە خانی پلاستیکیا بەرهەم هاتووە دەستکاری کراوە بە حقت ئەنی ڕاستەکەی پێ بڵم بۆ نموونە تۆ هەبووە لێرە لەگەڵ کەش و هەوای ئێمەیا گونجاوە بەڵام بەرهەمەکەی کەم بووە ئەم بە تۆوایان هێناوە دەستکاریان کردووە ئەو بەرهەمەی لێ دەرچووە بەرهەمێکی زۆر بەڵام چییە تامی تۆزێ جیاوازترە لەعنی لەگەڵ ئەوەی دەرەوە لەبەرەوەی چی تۆ لە کەش و هەوایشکی جیاوازترە پلەی گەرماکەی خۆت بۆی دابینەکەی ئاوەکە خۆت ئەیدەیتێ و نیسبەتی ئەو سەماد و شتەشی کە ئەیدەیتێ خۆت بۆی دیاریەکانی و تەنانەت دەرەوە نیە. ئێستا بە ئینتەرنێت تۆ لە ماڵەوە ئەتوانیت کۆنترۆڵی بارودۆخەکەشی ئەتوانی ئێستا جیهان وا پێش کەوتووە لە وڵاتی هۆڵندا بەیتە پلاستیکیەکان هیچ جوتیارێکی تیانە لەوانەیە یەک نەفەر بێت بەس ئەوەنە دەرمان و سەماد و شتەکان کرێت و تاو خۆی لە ماڵەوە بە ئایپادێک کۆنترۆڵی ئەکا عنی سەعات چەند سەمادی باتێ سەعات چەند ئاوی باتێت و تەنانەت پێشی ئەڵێ سەعات عنی چ ڕۆژێک لی بکەیتەوانێ ئەوەی دەریشەوە لەبەرەوەی کەش و هەوایەکی دەرەوایە عنی فریە کەش و هەواکە ینی هەوایشی فرێشە بۆیە ئاوا هەڵکەوتووە و تامەکەی جیاوازترە و زۆر باشە تۆوەکەشی. کاک سامان ئەگەر تۆزێ بگەڕێینەوە بۆ ڕابردوو بۆ بەرەمهێنانی کوشتوکاڵ کە ئێمە هەر لە باووباپیرانمانەوە یەکێ بووە لە پیشەکان لەبەرئەوەی بەڵێ. خاکێکی بەپیتمان هەیە. و کشتوکاڵیش وای کردووە کە بژێوی ژیانمان دابین بێت و لە گوندەکان و دواجار بەروبوومەکانیش هاتۆتە ناو شارەکان. بەڵام لە ئێستایا ئەوەی زانیاری هەیە کە خانووە پلاستیکەکان خەریکە ڕووبەرە کشتوکاڵیە دەشتەکیەکان داگیر ئەکات. ئەگەر ئەمە ئاوا بڕوات چی زیانێک بە بەرنبوومە خۆماڵیەکان ئەگەیەنێت؟ خۆی لە ڕاستیا هیچ زیانی ناگەیەنێت. لە ڕابردووە وەکو باوە باپیرانمان کە ئاماژەت پێیا بە شێوەیەکی کلاسیکی کشتوکاڵیان کردووە وەکو ئێستا نەبووە کە زانست ئاوا پێشکەوتووە یانی کشتوکاڵیش بەشێک بووە لەو پێشکەوتنە کە وەکو ئاماژەم پێیا بە شێوەی دێراو بووە کردویانە لە ڕووبەرێکی زۆرا کشتوکاڵێکی کەمیان کردووە بەڵام ئێستا کە زانست وا پێشکەوتووە لە ڕووبەرێکی کەما کشتوکاڵێکی زۆرە کرێ بۆ نموونە بەیتێکی پلاستیکی 500 مەترە ئەگەر لیشی بێیتەوانێ یانی بە چوار بەیت یەک دۆنمە کاتی خۆی ئەگەر لە دۆنمێکە لەوانەیە دوو تەن سێ تەن تەماتەی بەرهەم هێنابێ یاخ چوار تەن خیاری بەرهەم هێنابێ بەڵام ئێستا لە بەیتێکە نزیکەی لە مەوسیمێکە بۆ 15 بۆ 16 تەن بەرهەم ئەهێنێ یانی بە چوار بەیت سی چل تەن بەرهەم خیار ئەهێنێت ئەمەش ئەگەڕێتەوە بۆ پێشکەوتنی زانست. ئاخر ئەمە بەها خۆراکیەکەی وەکو ئەوایات کە تۆ لە دێراوێکا تەماتەیە بچێنی کە ئەم بەروبوومەیە کە تام و بۆنێکی کەی هەیە ئێستاش لە زۆربەی هاوڵاتیان پرسە چینە بازاڕ ئەنو خەیاری ئەوسا کە داتەنا بۆنەکەی لەو ناوەی داگیر ئەکرێ ئێستا خەیارەکە ئەشی خۆی بۆنەکە و تامەکەشە نایەت. فعلەن وایە بەڵام کەوتۆتە سەر چی کەوتۆتە سەر تۆوەکە تۆوی مەسەلەن کە ئەیچێنێ جوتیارەکە لە دەرەوە جیاوازە وەک لەوەی ناو بەیتەکە وی ناو بەیتەکە هەموو تۆ گەر سەیری بکەیت ئەوە سا فریا نەکەوتم بێنم ئێفوانێکی لەسەر یعنی ئەم تۆوە هەجینە نە تۆوی لێ ئەگیرێتەوە نە هیچ شتێ بەس بەرهەمە ئەم تۆوە لە چیەوە پێکهاتووە لە ئەسڵ و لە سنفێکەوە یانی ئەسڵەکە لەوانەیە دەشتەکیەکە بوو بێ سنفێکی کەشان هێناوە لەگەڵیانە تەڵقیحیان کردو ئەو تۆوە دەرچووە بەڵام هۆکاری تامەکەش یەگەڕێتەوە بۆ کەش و هەوای کە تیا بەرهەم هاتووە هی دەریشەوە بە هەمان شێوە تۆوەکە جیاوازترە یعنی لەوانەیە دەستگرەوە بێ لەو کۆمپانیا بەس بە شێوەیەکی مۆدرێن و ئەیکاتە قوتووە و ئەیفرۆشێت بەڵام کوشت و کاڵی داپۆشراو باشترە لەبەرەوەی بڕێ ئاوی کەمتر کە ئێستا کێشەی ئاو هەیە لە جیهانە بڕێ ئاوی کەمتری پێویستە لە ڕووی کۆنترۆڵکردنی دەرمان و سەماد و شتەوە کەمتری پێویستە وەک لە دەشتێکیەکە عنی ئێستا ئێمە زۆر جار خۆمان ستافمان هەیە دەچینە شارەزوو بۆ نمونە نەخۆشیەک بڵاوە بێتەوە لە کوولەکەی دەشتێکیە هەمووی وێران کردو عنی هەمووی تووشی نەخۆشی کردووە و زەرەر و زیانێکی زۆری لە جوتیارگە بەڵام ئەگەر لە خانووی پلاسیکیا بێت تەنیا یەک خانووی پلاسیکیە ئەتوانی کۆنترۆڵی بکەی زۆر زۆر بە ئاسانی و ئەوانەکەی تووشی زەرەر و زیان نەبێت. یانی خاڵی ئەرێنیشی زۆرە خانووی خاڵی ئەرێنیشی پلاستیکی. زۆرە بەڵێ باش. یانی باشەکەی زۆرترەی پلاسیکی وەک لە وایە. کەمینەکەی. بە حوکمی ئەوەش کە ئێستا دانیشتوان زۆر زۆری زۆر کردووە زۆر بووە بە بەڵێ ناچاری پێ یانی ئا ئەبێ پەنا ببرێتە پێداویستی بەر ڕۆژانە زیاترە. ئەم شێوازی بەرهەمهێنانە. جا لەگەڵیا کاک سامان ئێستا ئەم خاڵە ئەرێنیانەی کە بەڕێزت باست کرد بۆ خانووی پلاستیکی بەڵام لە کۆتاییە بۆ نموونە بۆ ئێمە کە ڕاهاتوون لەگەڵ ئەم عەتر و بەرامە و لەگەڵ ئەم تامە کوردەواریەی خۆمانە ئایا ئەکرێت وا بکرێت یان ئێستا ئەمە هەیە لەگەڵ خێرا پێگەشتنەکەی و لەگەڵ ئەوەی کە کۆنترۆڵەکەی ئاسانە دۆخەکە لە خانووی پلاستیکە وا بکرێت تام و بۆنەکەشی هەر بەو شێوەی لێ دەربێت کە لە سەلیقەی ئێمەوە نزیک بێت یان ئەمە ئیتر چارەی نییە؟ کەوتۆتەوە سەر جۆری چاندەکە و سەر خزمەتەکەی ئێستا بۆ نمونە خەیار هەیە جۆرەکەی کە لە بەیتی پلاستیکیا چێندراوە عنی هیچ جیاوازیی نییە لەگەڵ هی دەشتەکیەکەیە هیچ هەستێکی پێ ناکەی بەڵام ئێستا ماشەڵڵا ئەمەنە شەریکاتی تۆوی عالەمی زۆرە ڕۆژ بە ڕۆژ update ئەبێتەوە سنفی تازە یەتە بازاڕەوە ئەو سنفە کۆنانە نامێنن یعنی خەریکە بەرەو لە ناوچوونە چامی زۆر کات داوام کردووە کە بانکێکی تۆ بکرێتەوە لە کوردستانە ئەم تۆوانە ینی پارێزگاری لێ بکرێ و هەڵبگیرێ کە لە باو باپیرانمانەوە هەیە بۆ داهاتوو باشترە ینی نەک ئەم هەموو سنفە بێتە بازارەوە و ئێستا ئەو بفرۆشرێت. تووەی لای خۆمان ئەوەی کە بە شێوەی دەشتەکی با بڵێن بەرهەمی لێ بەرهەمەهێنن ئەکرێت هەرەوە بۆ خانووی پلاستیکی بەکاربهێنرێت؟ ئەکرێ بەکاربێ بەڵام بڕ و بەرهەمەکەی کەمەکاتەوە یانی وەکو ئەوەی خانوی پلاستیکی نیە یانی بڕێکی زۆری باتێ ئەبێ دەستکاری بکرێ چاک بکرێ بۆ نمونە ئێستا بەسەتی نمونە ئەو ترۆزیەیە لەبەرەوەی تۆوەکەی دەستگرەوەی و چەند ساڵە هەتا ئێستا بۆن و بەرامەکەی هەر خۆی ماوەتەوە هیچ گۆڕانکاریی بەسەرا نەهاتووە یانی دەستکاری نەکراوە ئەوە تازە کۆمەڵێک کۆمپانیا هاتوونەتە پێشەوە سەیریان کردو دەستکاریان کردو کە لە خانوی پلاستیکیا بەرهەمی بێنن یانی بەرهەمەکە پێشوەختە هەبێ لە بازاڕە. باش. زۆر باشە بێینە سەر ئەوەی کە ڕاستە هەندێ لەم بەروبوومانە لە خانووە پلاستیکیەکان لە ناو شارەکانی خۆمانە یاخود لە دەرەوەی شارەکانی خۆمانە کرێت لەوانەیە لیژنەکان چاودێریەکان بەسەریانەوە بن کە ئایا چۆن ئاوەدرێ چ ئاوێک ئەدرێ کە لە ئێستا زۆر گرنگە باسی ئاوی سەوزە و میوەکان ئەکرێ و لە هەمان کاتیشا ئەو دەرمانە مادە کیمیایانەی کە پێ ئەدرێ چییە بەڵام لێرەیا پرسیارێ دروست ئەبێ وەکو هاوڵاتی پرسیار بکەین ئەو بەروبوومانەی کە لە دەرەوەی وڵاتەوە یەتە ناوخۆ ئایا ئێمە چۆن دڵنیا بین کە ئەمە چ دەرمانێکی دراوەتێ یاخود چ ئاوێک ئاو دراوە بۆی کە گرفتمان بۆ دروست نەکا؟ ئەو بەروبوومانەی کە هاوردە ئەکرێت لە خاڵە سنووریەکانا کۆمپانیای پشکنین هەیە پێش ئەوەی داخڵ بێت. نموونە لەم بەروبوومە وەرەگیرێ پشکنینی بۆ کرێت پشکنینەکان دەری ئەخات بۆ نموونە چ بەقایەکی موبیدات یعنی کوردەکەی باش نازانم چ بەقایەکی موبیدات پێوە مابێ یا چ جۆرە سەمادێکی پێوە مابێ ئەگەر ڕێگە پێدراو بێت لە هەرێمی کوردستان و دەرچێ لە پشکینەکان داغڵە بێ بەڵام ئەگەر ڕێگە پێدراو نەبێ و لە پشکینا دەرنەچێ ئەگەێنرێتەوە بۆ وڵاتی بەرهەمهێن یعنی لە هەموو خاڵە سنووریەکانە خۆشبەختانە ئێستا تاقیگەی مۆدرێنمان هەیە و جگە لەوەش لە عەلوەشا تاقیگەیەکی تیمی مۆدرێنمان تایبەت هەیە هەیە کە کۆنتڕۆڵی ئەو بابەتانە بەڵێ بکات. دەست خۆش. تیمی تایبەت هەیە و لە عەلوەشا ئێستا وەکو ئێمە وەزارەتی کشتوکاڵ لەگەڵ کەرتی تایبەتە تاقیگەیەکی مۆدرێنمان هەیە هەچ بەروبوومێک کانی دڵنیا نەبین لێ یا شتێک بێت دووبارە پشکنینی بۆکەینە لەوانەی هاوردەکان و زائیدەن ئەوانەی بەرهەمی جوتیاریشە پشکنینی بۆکرێ بۆی ئێمە زیاتر دڵنیایی بینە هاوڵاتیان لەبەرەوەی ئاسایی پاراستنی ئاسایشی خۆراک ئاسایشی نەتەوەیەکە کە تۆ ئیپارێزیت بۆی دڵنیای زیاتر بینە دەست هاوڵاتیان کە ئەم بەروبوومە هیچ کێشەیەکی نیە و هیچ گرفتێکی نیە و ئاساییە بۆ خواردن. ئەمە تەنیا بۆ ئەو بەرهەمانەی لە دەرەوە ئەهێنرێت یان بۆ بەرهەم بۆ ناوخۆییەکانیش ئەم بەرهەمە پشکنینە ناکرێت؟ بۆ بەرهەمە ناوخۆیەکانیش پشکنین ئەکەین هەردووکی بەرهەمە. پشکنینی چیان بۆ ئەکەن؟ پشکنینەکان زۆرن پشکنینی بەقای موبیداتی بۆ ئەکرێت ئەو تیمەی کە لەوێیە پشکنینی ئەو جۆرە سەمادانی کە بۆی بەکارێ نسبەتی نیتراتە کانی چەندێ بزانین نسبەتی نیتراتەکەیەتی و شکڵ و فیزیایەکەیەتی بۆ خۆی ئەگەر پشکنینەکان سێ جۆرن جیهانیەن، فیزیاییە، کیمیاویە، بایلۆجیە، لەگەڵ قیمەی غیزایە، بەداخەوە لای ئێمە قیمەی غیزایەکە ناکرێت هەتا ئێستا لە کوردستان، بەڵام سیانەکەی کە ئەکرێت. ئەمەیان چیە کە لای ئێمە ناکرێ؟ قیمەی غیزایی. مەبەستمە چی پێ یەعنی دەرەخایە؟ پێکهاتەی خۆراکی ئەو بەروبوومە بزانین چەنێکە، یەعنی چەنێکی شەکرە، بۆ نموونە قیمەی غیزایەکەی چەنێکە، چەنێکی سوکەریاتی تیایە و خوێکانی تیایە و ئەم بابەتانەیە، بەڵام سیانەکەی کە ئەکرێ لە خاڵە سنوورەکان، فیزیایی، کیمیاوی، بایلۆجیەکە باش و لە ئەمە عەلوەکانیشا وتت کرێتەوە. تەنانەت بۆ بەرهەمە بەڵێ بۆ ناوخۆییەکانیش بەرهەمە ئەکرێ کاک سامان ناوخۆیەکانیش. بەڵام زۆر جار ئێمە ئەیبینین جوتیار خۆی بەرهەمەکەی لێکاتەوە ئەیکاتە عەلاگەوە ئەیهێنێتە سەر شەقام ئەیفرۆشێ ئەمە کاتەی تر یانی شمولی فەحس و پشکنینی نەکردووە؟ لە ئێستایا یانی ئێمە وەکو وەزارەتی کشتوکاڵ ئاگاداری ئەو کۆمپانیانەمان کردووە کە تیمی تایبەت دابنێن خۆیان سەردانی کێڵگەکان بکەن یانی ئەمساڵ لەبەرئەوەی ئێمە شتێکی تازەیە و تۆزێ قورسە بە نیسبەت جوتیارەوانێ بەڵام خۆشبەختانە تیمی تایبەتیان هەیە خۆیان گەڕێن بەسەر کێڵگەکانە ڕێنمایی زیاتری خاوەن جوتیارەکانەکەن و خاوەن کێڵگەکانەکەن لە پێدانی دەرمان و سەمادەکان بۆی ئەگەر لە حاڵەتێکیشا نەیهێنایە عەلوەکانەوە بیفرۆشێت بەربوومەکەی تەندروست و سەلامەت بێ کە گەر لە شوێنیشکە بیفرۆشێ و پێشکەشی هاوڵاتی کات. ئێستا هەندێ بەروبوومان هەیە کە باسی ترۆزی و کرد بەڕاستی ئێواران لە زۆربەی شەقامەکانی شاری سلێمانی کۆمەڵێ هاوڵاتی ڕێژەیەکی زۆر زۆر بە پارەیەکی زۆر کەمیش پێ دەفرۆشن ئەم بەروبوومە یەجگار زۆرە ئێوە هەوڵتان نەیاوە ئەم بەروبوومە کە بە زیایە نەڕوات بتوانن سوودی لێ ببینن بنێرێتە دەرەوە یاخۆ ئاڵوگۆڕێکی پێ بکرێت بۆی کە بتوانین ئێمە زیاتر لە ڕووی بەرهەمە کشتوکاڵەکانیشەوە سوودمەند بین ئێوە تا چەند هەوڵتان ناوە بۆ بابەتانە؟ خۆی لە ڕاستیا ئێمە هەوڵێکی زۆرمان ناوە هەوڵی جدیمان ناوە کە ئەو بەروبوومانەی زیاد لە بەرهەمی خۆمانە بڕاتە دەرەوە بەڵام کۆمەڵێک کێشە و گرفت هاتۆتە بەردەمان بەڵێ. کە یانی زۆر کات لایەنی پەیوەندیداریشمان لێ ئاگادار کردووەتەوانێ بۆ نموونە کۆمەڵێ پشکنینی هەیە وەکو پشکنانی باسم کرد کە بینێنیتە دەرەوەی وڵات ئەو پشکنینانەی بۆ زائیدەن شەهادەی تەندروستی ئەبێ بدرێتێ ئەو شەهادە تەندروستیە هەتا ئێستا ئێمە لای ئێمە نییە لای حکوومەتی ناوەندە حکوومەتی ناوەند نامانداتێ بەڵێ. یانی ئەگەر ئەو شەهادەی تەندروستیەمان باتێ ئەتوانین ئێمە بینێرینە دەرەوە یانی ئەگەر نەبێتە مبالغە هەر بە تەماتەی پێنجوێن ئەتوانین هەموو ئیکتیفای عێراقیش و دەرەوەی وڵاتیش بکەیت کە لی بنێنین دەرەوانی ساڵانە بڕێکی زۆر تەماتەمان هەیە کە لەوێ بەرهەم دێت. لەگەڵ ئەوەشا ئێمە ئەمساڵ بە تایبەتی من زۆر بینیم لە تۆڕە کۆمەڵایەتیەکانا کە بڵاو کرایەوە کە دەشتی شارەزوو زۆر بە پیتە کە ڕێژەیەکی زۆر پەتاتە بەرەم هاتووە تا چەند هەوڵێن ئەو جوتیارانە ئەم پەتاتەیان بە زیایە نەڕوات یاخو بتوانن بەروبوومەکان سوودی لێ ببینن یاخو ئێوە بتوانن وەکو وەزارەتی کوشتوکاڵ بتوانن هاندەریان بن بۆی کەم جوتیارە ساڵێکی تر ڕێژەیەکی زیاتر ڕووبەرێکی زیاتر پەتاتە بچێنن چونکە پەتاتەش بۆ خۆی بەرهەمێکە توانین لە هەموو بوارە لە بەهای خۆراکیەوە لە ڕووی ئابووریەوە ڕووی سوودی لێ ئابووریەوە ببینین. هەمووی بەڵێ. بەڵێ ئێمە ساڵانە هەوڵمان داوە بۆ ئەوەی کە هاندانی زیاتری جوتیار بکەین بە تایبەتی هی دەشتی شارەزوور کە ئەو جوتیارانەی لەوێن زیاتر پەرە بە بواری پەتاتە بچێنن ئێستا پەتاتەی وەکو ئاماژەت پیا هەر بەروبوومێکی واهی نییە کە بۆ خۆراک بێت دەچێتە بواری پیشەسازیشەوە بۆ نمونە و پیشەسازی جپسمان هەیە کە ئێستا خۆشببختانە جوتیارانی ئەو سنوورە زیاتر پەریان پیاوە و کارگەی گەورەمان هەیە لە سنووری سلێمانی و هەولێر و دووەک پەتاتەی سناعی ئەچێنن یانی ئەم پەتاتەیە چێتە بواری پیشەسازی و چێتە بواری ئەم جیپسانەوە کە بۆ پیشەسازی بەکارێت. کڕیار بێگومان بە بەردەوامی پێم ئەوتت وەک بەکارهێنەرێکیش بەرهەمێکی کشتوکاڵ بەکاربهێنە کە سەلامەتە. ئەم بەرهەمە ئایا من ئەتوانم بۆم دەربکەوێت کە کامیان سەلامەتە؟ ئێستا من ئەچمە بازاڕ بۆ نموونە ئەم شووتیانە ئەبینین شووتی هەیە قەبارەیەکی یەکجار گەورەی هەیە ئایا بۆ نموونە من ئەم شووتیە ئەگەر چووم ئەوە لایەکی سپی بوو یان قەبارەکەی مامناوەند بوو یاخود تەنانەت ئەم شلیکە ئێمە زۆر جارە بنی شلیک ئا ئەوە نەیە یعنی قەبارێکی یەکجار گەورەی هەیە بەڵام ئەم شلیکە ئێستا قەبارێکی تقریبا مامناوەند و ئاسایی هەیە بۆنیشی خراپ نییە. ئەوە شلیکی خۆمانە. هەرەوە ئێستا من بەم ڕەواڵەتەیە ئەتوانم بۆم دەربکەوێت کە ئەمە سەلامەتە یان نا ئەوە ئەترەکەوێتە سەر زەمیری جوتیارەکە و هەروەها ئەو ناوەندانەی کە پشکنینەکان ئەنجامەیەن بە چیە من ئەتوانم بۆم دەرکەوێت؟ ئێمە وەکو ئاماژەم پێیە هەچ بەروبوومی بێتە عەلوەوە پشکنینی بۆ ئەکرێت لەگەڵ ئەو کۆمپانیایە دوای ئەوە کە پشکنینی بۆ کرا ئەگەر بۆ نمونە کۆمەڵێ فەحسمان هەیە pH و نیتراتە نیتراتەکەی لەو نیسبەتە تۆزێ زیاتر بوو ینی ئاگاداریی جوتیارەکە ئەەکەینەوە وەکو خۆمان کەرتی وەزارەتی کشتوکاڵ ئاگاداریی ئەەکەینەوانێ کە ئەو نیسبەتی نیتراتە کەم کاتەوە مەشەگەڕێتەوە بۆچی بۆ هەندێک کات جوتیارەکە ئەوێ کە زوو بەرهەمەکەی پێ بگا لە ڕێژەی خۆی زیاتر سەمادی پێوە ئەکات بۆی زووتر بەرهەمەکەی پێ بگا بێتە بازاڕەوە و پشکنینەکانیشی بۆ ئەکەین کە پشکنینەکان دەرچوو ئێمە زیاتر لە لایەنی پەیوەندیدار بڵاوی ئەکەینەوە کە ئەم بەروبوومانە سەلامەتە و کێشەی نییە بخورێت یعنی ئەتوانن کامێرەکەتان بێتە ئەوێ بە هەمانگی لەگەڵ ئێمە سەیری پشکنینەکان بکە کە خۆشبەختانە زۆری دەرەچێت. باشە ئێمە زۆر کات پرسیارێ لای هاوڵاتیان دروست بوو بوو کە مۆز لە دەرەوەی وڵاتەوە هاتە ناوەوە لەوانەیە زەویەکەی ئێمە زۆر گونجاو نەبێ یاخود لە شوێنی خۆی ئاو و هەوا و ژینگەی خۆی تایبەتە بێ بەڵام هاوڵاتیان قەلەق بوون لەوەی کە ئەم مۆزانە لە ڕێگەی دەرزیەوە دەرمانیان تێکرێ یاخود ی مۆزەکە بکەرەوە بەشی سەروی ڕەش هەڵگەڕاومە لەوانەیە خراپێ بۆ کۆمەڵێ نەخۆشی ئەمانە تا چەند کۆنترۆڵیان لەسەرە؟ ئەمانە خۆی مۆز کە دێت لە وڵاتانی دەبێ لە بەڕادی تایبەتا بێت. بەڵێ بە بەڕادی تایبەت لە وڵاتی ئەمریکای باشوورەوە دێت بە سەوزی دێت یانی یەکێکە لەو بەروبوومانەی نابێت پێ بگا لێرە پێگەیشتنی سناعی بۆ کرێ کە بە غازێکی تایبەتە کە خۆم لە عەلوەم و سەرپەرشتی ئەکەم غازێکی تایبەتە لە جیازێکە ئەم غازە تەبخیری پێ ئەکەن ئەم مۆزە پێ ئەگات تا 72 سەعات بۆی نییە بیکاتەوە بە ڕادەکە دوای 72 سەعات ئاساییە ئیکاتەوە و ئەیخاتە بازاڕەوە ئەیفرۆشێ بەڵام ئەو شتانی کە ئەڵێن دەرزیە و وەڵا ئەمە ئاوایە ئەوە دوورە لە ڕاستی یانی سا هەوەرە من و خۆم و خۆت ئەو شوتیە دەرزیی لێین دوای سەعاتێک کە سەیر کە شوێنەکەی کە ڕوو ئەکات تێگەچێت و بۆ ئەمانە تۆزێ ڕوون بێ لای هاوڵاتیان بۆ پێنەکا و تێگەچێت یانی هیچ شتێکی زانستی نییە کە تۆ بڵێی ئەمە دەرزیە ئەگەر بڵێی مەسەلەن تۆزێ سەمادی زیاتر دراوەتێ یا دەرمانێکی لێ دراوە ئەوە ڕێی تێچێ بەڵام یانی بە دەرزی و ئەم شتانە ئەوانە هەمووی دوورە لە هەندێک ڕاستیەوە. لانەیە قسە بێت ئا لەناو هەر خەڵکا قسەیەکە بەداخەوە یانی بڵاو زانستییە من دەکرێتەوە. خۆم کردوومە تۆرە هەر ئەو شوتیە و خەیارە دەرزیەکی لێ دوای نیو سەعات سەعاتێک کە سەیری شوێنەکەی کە تێکچوو یانی تۆ ئەمە کابرایکی فەلاح دانانیشێت دانێ دوان سیان چوار ئەم هەموو دەرزیە بکات فریا ناکەوێت وایە هەر ئابووریانەش نییە کاتە ئەمە دڵنیا بووین لەوەی کە ئێوە لە پشکنینەکانە زۆر بە وردی ئیش ئەکەن بەڵام منێک وەک هاووڵاتی چۆن ڕۆشنبیریم هەبێت چۆن زانیاریم هەبێت لەسەرەوەی کە ئەم بەرهەمە بەڕاستی ئەو سەلامەتە تایەتی یاخود نا ئایا پێوەرێک هەیە بۆ نمونە ڕەواڵەت دەورە بینێت؟ ڕواڵەت خۆی دەورە بینێت یعنی زۆر کات تۆ شووتیەکە ئەبینی ڕواڵەتەکەی جوانەمانە بێگومان باشە ئێستا هەر خۆش خۆم و خۆت کەوکو هاوڵاتی بچینە دوکانێکی بەقاڵی تەماتەیە بکڕین کە سەیر بکەی نەرم بێتەوە نایکڕیت ڕاست یعنی ئەمە زیاتر دوای ڕواڵەت تەماتەی ئەکەوی کوردی تۆزێک هەر نەرمە. نەرمە بەڵام چێ خۆشترە و تامی ینی بەلەزەترە کوردیەکەی خۆمان کە ئەڵێ وەک لەوەی هاوردەکە هاوردەکە زیاتر یانی بە زۆری سەمات پێگەیشتووە یا بە شتێک ینی زانیاریەک کە من ئەو مامۆسایەک پێی وتم وتی تەماتەیە قاشی بکە ئەگەر ناوکی وەک ئیسفنجی بوو هی هاوردە ئەها زۆر کاسی دەکەین وەکو ئیسفنجی بەشە سپیەکە ئاوتی ئەو بە هۆرمە پێگەیشتووە ئاوتی ئەو زۆر سەلامەت نییە بەڵام وتی ئەگەر ئەوە نەبوو یا اعتیادی بوو ئەوە هیچ کێشەیەکی نییە و کێشەکە ئەوە هەیە کاک سامان لە دەرەوە زۆر سوور و جوانە لە ناوەیە ئا ئەمە. ئەوەی ئەوەیە کە بە هۆرمۆن و زیاتر دەرمان پی ئەگەیەنن. ئەخر ئەگەر وا بێ بێ ئەو خۆمان بە وڵاتانە چەقۆیەک بچین بۆ وڵاتێکی بازاڕ. بەڵێ. ئەبێ خۆمان بە چەقۆیەکەوە بچین بۆ بازاڕ. ئیتر ئەبێ خۆت بە ڕواڵەت بیناسیتەوە کە ئەمە هاوردەیە یانی ئێستا ئێمە خۆمان لە ناو ئیشەکان ئەزانین کامە هاوردەیە کامە ڕاستە. خۆماڵی خۆمانە باش ئەمە بۆ پێگەیشتووە. تەماتە بۆ نموونە بۆ شووتی ئێستا شووتی ئەوەنە قەبارە گەورە هەیە کەسی وا هەیە ئەڵێ بۆ نمونە بە خێزانن یاخود میوانمان هەیە ئەچێ ئەو ئەوە لە شوتیا شوتی کڕێ. هەڵبژاردنا چۆنیت ئەوەنە باسی شوتیەکە ها کاک وەڵڵا سامان؟ من دایمەی خوا ئەڵێم ئەڵێم لەسەر ئەو کەسە کە خۆی ئەیفرۆشێ ئەڵێم خۆت نا بەڵام زۆر کەسیش ئەچێ نوێنەری کە من بە شوتیەکە ئەکڕێ دەستی نەی لێیە نازانم شتێک ئەڵێ خەیار و تەماتە باش هەڵبژێرم بۆ نمونە شوتیش تەماتە ئاسانە بۆنی پێکم یا هەڵبژاردنەکەی. خەیاریش ئاسانە زۆر وانیە؟ باش بەڵێ بۆم دەرەکەوێت بۆ خەیاری نمونە ئێستا ئەو دەشتەکیە. شوتیە کە وتت لایەکی سپیە هەم کۆمەڵە شوتیمان هەیە ئێستا ئەوە زۆر مەرغوب نیە لە بازاڕی ئێمە نەوعەکەی ئەها. کەم مەرغوبە ئەوەی کە سەوزە و سەوزەکە ئام غایری بەڵێ. بۆ نمونە لایەکی ها تۆزێ زەرد بۆ یا سپی بۆ شوتیە ناوەکەی بەس جوان و ئەم تامی شیرینە خۆشتر نییە کاک ئەمە سامان؟ خۆشتر و زبرترە ئەمە زیاتر لە ناوەڕاست و خوارووی عێراقە چێندرێت ئەها. ئا. ئێستا ئەبینین شووتی ئەڵێی لە ناو سفنجی بووە یان تەنانەت هەندێک جاری خۆی جاران شووتی تا سەر پێستە سپیەکەشی هەستە بە شیرینیەکە کرد ئێستا نزیکی پێستەکە سوور سوورە بەڵام تامی نییە. تامی نییە هۆکارەکەی بۆ کۆمەڵێ شتە عنی ئەبێ ئەو جوتیارە پشکنین بۆ خاکەکەی بکا عنی کۆمەڵێ توخمات هەیە لە خاکا کەمە بۆ نمونە شووتی زیاتر حەزی لە توخمی مەگنیسیۆمە کە شیرین بێت بۆ نمونە کێڵگەی وا هەیە مەگنیسیۆمی کەمە تۆ ئەتوانی مەگنیسیۆم شتێکی سەلامەتە بەو نیسبەتی کە دایناوە ئەو کۆمپانیایە بیدەیتێ هیچ کێشەیەکی نییە یعنی شووتیەکە شیرینیشە بێت و جوانتریشە بێت بۆ نمونە کە ناوەکەی وەکو ئیسفنج وایە ئەوە تۆزێ دوای خستووە جوتیارەکە لێ لێکردنەوەی بەسەلەن بازار نرخی کەم بۆ یاشت بۆ زیاتر پێگەیشتووە ینی زۆر پێگەیشتووە ناوەکەی خۆی ئەخواتەوە ینی ئێمە خۆمان زمانی خۆمان جوتیار پێڵێن خۆی ئەخواتەوە ناوەکەی. پەیوەندی بەو پەینە کیمیای و شتەوە نییە بۆی بەکار هاتووە؟ ئەگەر زۆری بۆ بەکار بێنێ با، بەڵام لە خوا بەزیا بێ سا جوتیاری ئێمە ئاستی ڕۆشنبیری وایە ینی من تەنانەت بینیومە کە هاتووە دەرمانێکی کڕیوە لەسەری نوسراوە فەترەی ئەمان یانی ماوەی چەنێک ئەمێنێتەوە ئەم دەرمانە کە لەسەری نەکا ئەگەر سێ ڕۆژ زیاتر وایە نەیکڕ نەیکڕێت وتی من نامەوێ ئەم بەروبوومە من چۆن خۆم ئەیچێنم بیەم بە هاوڵاتیەک بیخوات یانی ئەم دەرمانەی پێوە مێت وتی ئەگەر سێ ڕۆژ زیاتر بێ نامەوێ سێ ڕۆژ کەمتر بێ ئا ئەیکڕن یانی ئاسی ڕۆشنبیریان ماشاءاللە لە نەریتی ئێمەشا زۆر زۆر جوانە یانی لەوانەی تۆ بچیتە گوندەکان یان دەرەوەی شار ئەوانەی کە کشتتوکاڵیان کردیان داری میوەیان هەیە هەمیشە مەجموعەیە دار لەسەر ڕێگاکە ناشتویانە هەڵێ چی لێوە ڕۆی با لی بخوا لی بخوات یانی زۆر کات تووشی من خۆم تووشی ئەوە بووم کە پرسیارم کردو تومە ئاخرە مەلاوانێ دەرمانی پێوە بێ ئەڵێ دەرمانی چوای پێوە نییە کە زیانە پێ بگەێنێ بێگومان ئەمانە کە لای ئێوە پرسیان کردویانە بەڵێ کاک سامان ئێستا بینین ڕێژەیەک لەم بەروبوومانە ڕۆژانە بە لۆری یاخو بە سیارەی بارهەڵگری گەورە لەسەر شەقامەکان بە تایبەتی شووتی، کاڵەک، ئەمانە بەروبوومی چ شوێنێکن زیاتر بۆمان یەت بۆی کە ئێمە بزانین ئایا ئەم بەروبوومانە سەلامەتە یاخود نا؟ لە ئێستا ئێمە وەکو سنووری سلیمانی بەروبوومەکان کە سەرەتا دەست بە پێگەیشتنەکان مەنتیقەی گەرمیانە یانی یەکەم ناوچەمان گەرمیانە لە تەماتە و لە شووتی و لە کاڵەک دوای ئەوە دێتە دەشتی شارەزوور ئێستا حالیەن ئەو شووتیەی کە هەیە شارەزوورە کاڵەکەی شارەزوورە خەیارمان زیاتر ئەوانەی کە دەشتەکیە هی شارەزوورە دوای ئەوە ئیتر لە یەکی حەو بۆ لاوە یەکی هەشتەوە ناوەوە تا یەکی یانزە هی پێنجوێنمان دەست پێکات پێ ئەگات و دێتە بازار ئەوێ تۆزێ سارترە ئەوێ سارترە بەڵێ لەگەڵ ناوچەی شارباژێڕمان هەیە ئیتر دێتە بازار بەڵام ئەوی ئێستا هەیە زیاتر ئینی مەنتیقەی دەشتی هەولێرە هەولێریش پێگەیشتوانی تەماتە شووتیان و خەیار و شتیش هەمووی هینی شارەزوورە و زۆر زۆر تەندروستیش یانی خۆم ڕۆژانە جاری وا هەیە دوای دەوامی فەرمی خۆم ئەچم سەردانیان ئەکەم ئەیبینم یعنی کشتوکاڵێکی جوان پارێزراو تەنانەت یەک جوتیارم بینی یەک دەرمانیا بووە دوکانێ بەداخەوە وتبی ئەمەی لێ بە مە قەتل و عامی پێ وترێ بۆ مێشوولە وتم کاکە ئەمە فەترە ئەمانی زۆر زۆرە 14 ڕۆژە یعنی تۆ ئەمە تا 14 ڕۆژ لی ناکەیتەوە یەکسەر لەبەر دەمی خۆما کردیەوە کردی ناو تەنەکەی خۆڵەکە وتیەوە من لی نادەم نەمزانی وتی من نەخوێنەوارم ڕاستە. وتیەوە من نەخوێنەوارم خۆی بەڵام زۆر گرنگە ئەو سولەیمانیشکە کەسانە بەڕاستی ئا. بۆیان ڕوون بکرێتەوە بە تایبەتی جوتیارە بەڕێزەکانمان چونکە زۆر کات لەوانەیە ئەوەی کە ئێوە ئەو پێکهاتانەی کە ئەزانن لەم دەرمانەیا هەیە بەڵێ. ئەو نەزانێت نا لەوانەیە نازانێت ڕێژەی کۆمەڵێ زیاتری باتیا بەس بۆ کۆمەڵێ ڕوون دەر بکەیتەوە باشترە. کۆمەڵێ دەرمانمان هەیە بە پێی وەزارەتی کشتوکاڵی حکومەتی هەرێم لەگەڵ حکومەتی ناوەندا ئەم دەرمانانە قەدەغەیە لێرە بەکارهێنانی نابێ بەکار بێت لەبەرەوەی لەگەڵ کەش و هەوای ئێمە ناگونجێ یانی هەر ئەوە نییە بۆ کشتوکاڵ چۆکم لەسەری نووسراوە ئەڵێ ئەمە ترسناکە بۆ هەنگ ینی هەنگ لانی و ناوچەی لە ناو بەری ئاڵێ سامە بۆ ماسی ینی دژی ماسی یانی ئەگەر لەو ناوە ماسی شتێکە بێت لە ئاوەکە بێت ئەگەر قوتۆکەشی فڕێ بە یا بەر خاکەکە بکەوێ بچێتەوە تێکەڵی ئاوەکە بێتەوە ماسیەکانە کوژێت ئەمانەی قەدەغە کردووە بەڵام بەداخەوە چەند کۆمپانیایەک هەیە چەند شوێنێک هەیە ئەیهێنن هاوردەیەکەن بە شێوەی نایاسایی لە خوارەوە و ناوەڕاست و دێتە کوردستانەوە جوتیاری ئێمەش هەندێک کات زۆری خوێنەوار نییە نەخوێنەوارە دەیکڕێ لە دوکانەکان نازانی من خۆم یەکێکیان بووم لەوانە کە بینی وتم ئەمە بەکار مەهێنە ئەمە قەدەغەیە و 14 ڕۆژە وتی چی بەکاربێن وتم بەدیلەکەی هەیە کە دەرمانێکی ئۆرگانی فڵان کۆمپانیای بەناوبانگی جیهانیە دوو ڕۆژە بەڵام تۆزێک گرانترە وتم سعری وتی کێشەم گرانیەکەی نییە بەڵام ئیشی ئەوم بۆ کاوتم ئیشی ئەویشی بۆ کا و باشتریشە. بەداخەوە بەداخەوە هەنێک جار جوتیاری ئێمە لە ئەو ئیشەی کە ئەیکا بەداخەوە هەنێک جار هیلاکیەکەی بۆ ئەمێنێتەوە لەوانەیە ئەمە کار ئەوەیە بکاتە بەڵێ. سەرەوەی کە ئەو مادەی کە بەکاری ئەهێنێ وەک پەین یا وەک قڕکەر پەنا بەرێتە بەر زانەکە. هەرزانترەکەی جا ئێستا با بێینە سەر ئەمەی کە جەنابت باست کرد ئەو تۆیەی کە ئەبرێتە خانووی پلاستیکی ئەچێنرێ دەستکاریەکی ئەکرێ ئایا وەک سوود سوودەکەشی ئەگۆڕێت یان وەک سوودەکەی سوودیکەی هەر وەکو کە ئەمێنێت؟ دەستکاری ئەکرێ سوودەکەی جاری وایە سوودی زیاتری ئەبێ بۆ نموونە کە ئەو تۆوە دەستکاری کراوە بۆ نموونە ئێستا تۆوێک هەبوو ساڵی ڕابردوو تەجروبە کرا لەگەڵ کەش و هەوای ئێمە نەئەگونجا تووشی نەخۆشی ئەبوو یانی زوو حەشەرات لێی ئەدا تێک دەچوو بەڵام بەرهەمەکەی جوان بوو تاموشتەکەی تێک نەچوو بوو ئەم کۆمپانیا هەستا دەستکاری کرد چاکی کرد تەلقیحی کرد لەگەڵ سنفێکی کە کە لەگەڵ کەش و هەوای ئێمە بگونجێت چاکی کردە و ئێسا خۆشبەختانە عنی هەمان سنفە بەڵام لەگەڵ کەش و هەواکەی ما گونجێ عنی بەرگەی نەخۆشیەکان دەگرێت بەرگەی حەشەرات دەگرێت بەرگەی گەرماکەی ئێمە دەگرێت و هەمان بەرهەمیشی هەیە بەڵام ئەو تۆوانە هەمووی تۆوی دەستکاری کراوە یعنی هەمووی لێی نووسراوە هەر کیسێک تۆ هەر قوتوێک لێی نووسراوە F1 یعنی ئەم تۆوە هەجینە لە ئەسڵێک و لە سنفێک پێکهاتووە و تۆوی لێ ناگیرێتەوانێ بە هیچ جۆرێک وەکو دەستگرەوە کوردیەکەی خۆمان نیە بە هیچ جۆرێک تۆوی لێ ناگیرێتەوە یعنی بەس دایکانەیەکی هەیە کۆمپانیاکە تۆکی لێ بەرهەمە هێنێت کە دایکان تۆکی لێ بەرهەم هێت ئەوە تر بۆ چاندنەکەی تر ئەو ئەوی کە لێ چێنرێتەوانێت تۆوی دووەم تۆوی لێ ناگیرێتەوە بە هیچ جۆرێک. زۆر باشە دەستەکانت خۆش بێ سامان سپاس بۆ ئامادەبوونت سپاس بۆ زانیاریانەی یادینە لەسەر و بەروبوومانەی کە ئەمە بەردەوام ئێمە ڕۆژانە بەکاریێنی لەناو ماڵەکانمانە دووبارە سپاس بۆ ئامادەبوونت.